ئەمشەو لە گەڕەکی عەرەفەی شاری کەرکوک، دروست لەم شوێنەی کە من لێی وەستاوم، خۆپیشاندانێکی کاسبکاران و دەستگێڕ و سەوزە و مێوە فرۆشان لێرە هەبوو. بۆ ماوەی زیاتر لە یەک کاتژمێر ڕێگای سەرەکی کەرکوک هەولێریان بەڕووی شۆفێراندا داخست. ئەمەوێ بە کورتی بۆتان باسی کێشەی ئەو سەوزە و مێوە فرۆشانە، کاسبکار و دەستگێڕ و خاوەن عارەبانانە بکەم کە لێرە کێشەکانیان چی بوو. لە ماوەی ڕابردوو لە هەڵمەتێکدا قایمقامی کەرکوک بە تایبەت لێژنەی ڕێکخستنەوەی ناو شار هەستاوە کە ماوەیەکە لە ناو شاری کەرکوک بە لابردنی سەرجەم ئەو زیادەڕۆ و ئەو کاسبکار و کاڵافرۆشانەی کە لەسەر شەقامەکانی کەرکوک ئەوەستن بەلادانیان بە بیانووی ڕێکخستن و جوانکردنی وێنەی ناو شار و دیمەنەکانی ناو شار. هاوکات لێرەش کە لە گەڕەکی عەرەفەیەوە وەکو باسم کرد جووتسایدی کەرکوک هەولێرە، کۆمەڵێک ماوەی چەند ساڵێکە ژمارەیەک یان کۆمەڵێک کاسبکار لێرە کاری فرۆشتنی سەوزە و میوەیان دەکرد، ئەو کاسبکارانەش لێرە لادراون و وەکو خۆیان قسەم لەگەڵ کردن ئاماژەیان بەوە ئەکرد کە پێیان وتراوە بچنە ئەو گۆڕەپانەی کە لە پشتی منەوەیە. ئەمەوێت زیاتر وێنەکانتان بۆ بگوازمەوە، بەڵام لەو کاتەوە ئیتر ئەوان هەستاون بە دروستکردنی کەپرێک لێرە، بەڵام لە لایەن کۆمپانیای نەوتی باکوورەوە و بە تایبەت وەکو باسی لێوە دەکرێ هێزێک ئێوارەی ئەمڕۆ هاتووەتە سەریان پێش تەواوبوونی کەپری و سەیوانی ئەو بەقاڵ و سەوزە و مێوە فرۆشانەی تێکداوە بە بیانووی ئەوەی ئەم گۆڕەپانە موڵکی وەزارەتی نەوتی عێراقە. کەمێک لەمەوبەر من لەگەڵ قایمقامی ناوەندی کەرکوک بە وەکالەت فەلاح خەلیل قسەم کرد، ئەو ئاماژەی بۆ کرد بەڵێ ئەوان پێشتر کە ئەو سەوزە و مێوە فرۆشانە بە تایبەت دروست لەسەر ئەم شەقامە بوونە لێرە کاری فرۆشتنی سەوزە و مێوەیان کردووە، بەڵام ئەوان لە چوارچێوەی لابردنی زیادەڕۆ و ڕێکخستنەوەی ناوشار هەستاون بە لابردنیان و وەکو قایمقام ئاماژەی بۆ کرد پارێزگاری کەرکوک ڕێگەی داوە کە ئەوان لەو گۆڕەپانەی پشتەوە سەیوانێک دروست بکەن بۆ خۆیان و کارەکانیان لێ ئەنجام بدەن. بەڵام پێش تەواوبوونی ئەمڕۆ وەکو باسم کرد هێزێکی هەواڵگری و پۆلیسی نەوت سەر بە کۆمپانیای نەوتی باکوور هاتووەتە سەریان و کەپرەکەی تێکداوە لێیان، وەکو ئەبینن پاشماوەی کەپرەکەیە و وتویانە ئەم زەویە قبول ناکەین زیادە ڕۆی بکرێتە سەر لەبەر ئەوەی مڵکی وەزارەتی نەوتی عێراقە. لەگەڵ خۆپیشاندران ئەتوانم بڵێم ئێرەیان چۆڵ کرد و ئەو شەقامە ئێستا کرایەوە بەڕووی شۆفێران چەند خولەکی پێش ئێستا. وەکو خۆپیشاندران قسەم لەگەڵ کردن ئاماژەیان بۆ ئەوە کرد لەسەر داوای ڕێبوار تەها پارێزگاری کەرکوک کە بە پەیوەندی قسەی لەگەڵ کردوون بەڵێنی ئەوەی پێداون سبەینێ ئەو کاسبکارانە ئەتوانن بچنە پارێزگا و لە دیوانی پارێزگا قسەی لەگەڵ بکەن و کۆ ببنەوە لەگەڵی بۆ ئەوەی میکانیزمێ یان چارەسەریە بۆ کێشەی ئەو دەستگێڕ و سەوزە و میوە فرۆشانەی ئێرە.